سوودەکانی کاردی چییە؟ کاردی بە زمانی عەرەبی پێدەگوترێت ئەلووف، و بە زمانی ئینگلیزیش پێدەگوترێت ئێرۆم، و ناوە زانستیەکەشی بریتیە لە ئێرۆم SPP. شوێنی بنچینەی و بنەڕەتی کاردی بریتیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ڕۆژهەڵاتی ئەوروپا. بە پێی سەرچاوە کشتوکاڵیەکان، نزیکەی 2000 جۆر کاردی لە جیهاندا بوونی هەیە. لە کوردستانیش 4 جۆر کاردی هەیە کە ئەمانەن: کاردی شاخی، کاردی دەستچین، کاردی ڕیشۆک، کاردی ڕیخنی. کاردی ڕووەکێکی زستاونیە و لە سەرەتاوی بەهاردا دەردەکەوێت. کاردی لەو شوێنانە زۆر باش دەڕوێت کە ڕێژەی باوران باورینیان لە سەروی 600 میلیم زیاترە. کاردی سوودی پزیشکی زۆری هەیە، بەڵام سوودە پزیشکیەکەی کاردی لە گەڵاوکەیەتی فەرمون ئێوە و چەندین سوودی کاردی. یەکەم، ڕێگرە لە بەردەم تووشبوون بە شێرپەنجە. بە تایبەتی شێرپەنجەی کۆ ئەندامی هەر سوو هەناسە. دووەم، بۆ کەمکردنەوەی ڕێژەی شەکرە لە جەستەی مرۆڤ زۆر بەسوودە. سێم، بۆ ئەوانەی ڕژیم دەکەن و دەیاونەوەی خۆیان لاواز بکەن سوودێکی زۆری هەیە. چوارەم، کاردی بۆ توانەوەی چەوری لەناو خوێندا زۆر کاریگەرە. پێنجەم، بۆ چارەسەرکردنی هەوکردنی بەکتریاوی ناوەوەی جەستە سوودبەخشە. ششەم، بۆ چارەسەرکردنی ژەهراوی بوون سوودی زۆرە. حەوتەم، بۆ ئەوانەی نەخۆشی گەدەیان هەیە سوودی زۆرە. تێبینی: خواردنی کاردی بە کاڵی واتە بە خاوی ژەهرە، بۆیە دەبێت بکوڵێندرێت، چونکە بە کوڵاندن و وشکردنەوەی ژەهرەکەی نامێنێت. قەولێک هەیە کە دەڵێن کاردی ژەهرە بە کاڵی و دەرماونە بە کوڵاوی. Thank you.
ساکردنی کردی یکم زده به اولی کیوا آها آتشکاو پرک نخوری آها خانی ده کیوا پاشان ده ایدنی اوان فرید دریو نخوری حالنا آواکی دنی، سعی نکتی شوش نواکشی. پیویی دوم میکی دکه؟ که از دیوید سوال زیادر تیده که اگر نا کهوی تیده که و او توشی کردی او که برنمه Ты чего ли это важно, блин, не нам обрекай. Брат, как зум лячишь, то ты передал и там отдал все пехоту. Okay.